دوژمن زیڕەی پۆساو، هەر کاتێک لە کوردستان بما دەستی دوژمن زیڕەی پۆساو، ئەو تفەنگەی چەند بەساوە کە هاوڕێمە لولەکەی ئەبڕم ئەیکەم بە شەشاو، ئەو تفەنگەی کە چەند ساڵە هاوڕێمە لولەکەی ئەبڕم ئەیکەم بە شەشاو. سەرەتا بەناوی خوایە کە خوای ئاسمان و زەویە، گەورەی خاوی لە خوایەوە هەموو بڵندێک لە ئاستی خودایە لەویە. بینەری خۆشەویست، بیسەری عەزیز، سڵاوێکی گەرم لە قوڵایی دڵەوە ئێوە خۆشەویستان. ئەمڕۆ بەڕێکەوتی حەوتی دوازدەی ساڵی 2017 لە شاری سەربەرزی تەقتەق لای کۆمەڵی خۆشەویستی شاری تەقتەق میوانین و میوانی برای خۆشەویستمان کاکە جومعەی وەنەوشە و وەستا سەباحی عەزیز و خۆشەویستی. دانیشتنەکە بە سەرپەرشتی ئەو دوو خۆشەویستە بەڕێوەچێ. سڵاو لەو دوو بەڕێزە و سەرجەم میوانەکانی ئەو دوو خۆشەویستە. و دانیشتنەکە بە هاوکاری برای خۆشەویستمان هونەرمەندی دەنگزوڵاڵ و خۆشەویستی شاری کەرکوک کاکە دیار عەلی. زۆر زۆر بەخێر بێت سەر و سەرچاو. برای بچووکتان بەرەو شەمامی لە خزمەتانە. تیم مۆسیقای سەردەشتی کاکە فەرمان بە کۆرد و کاکە زیکۆ بە سازە خۆشەکەی، کامێروانی پەنجەڕەنگین کاکە بەختیار پێناسی کاری تەسویرکردن و تۆمارکردن عادی و خۆشەویستەیە. لە خزمەتی کاکە عەبدوڵای گوڵی زارین و لە خزمەتی وەستا ئیسماعیل و کاکە جەنای مریشک و کاکە خالیدی پێشانگای ڕەوشە باوشی ڕێکان و دانا سڵاوی لەوێ. دیانە باغەش باخێکە لە باخە خۆشەکانی کاکە خالیدی خۆشەویست. سڵاو لە کاکە عەبۆ تەنیا و کاکە ئیوا جومعە و کاکە دانا سوور و بەخێراتن بۆ سەرجەم خۆشەویستانی شاری هەولێر، هاوڕێیانی کاکە داعی براگەور ئەوسا محەممەدی حاجیاوە هاوڕێ و خۆشەویست و براگەوری خۆم زۆر بەخێر بێن. بێنە سەر ئەسڵی بەرنامە و چەند بەندێکی سەردەمی و بەدڵی خۆشەویستان پێشکەشتان ئەکەین. شادومان و کامەران بن. ئەرێ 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 هەم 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 هەم. Thank you.